سەی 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 سەی. خێر بێ باوە گیان. عەمرتان نەمێنێ بۆ خاتری مەولوو نامەی پێغەمبەر. خوا نەکا ئیشەڵا قوربان. ئەوە کامتان ڕەسمی منتان دابەزاوە لە تیک تۆکا سەی باوکم کەم بە دەپێ فارینەوە پێشەکەنم. ڕاستی من یەک جار پۆستی تۆم کردووە ئەویش ئەکتیفم دابەزی بوو بە جل نە ئەمە نەبوو جلە ماڕۆنیەکە بوو هەتاکو لە کۆمێنتیش نووسیبیان ئەڵێی شەڵغەم بوو. شەڵغەم عەمرت نەمێنێ باوکە یەک خاویم بۆ بکە. بۆ چیە ها؟ باوکە ئاوەش ئەڵێی سڵقی با ئەمەش پۆست کەین زۆر جوانە. باشە. ئاخە بۆ من زۆر ڕوودا پێی. نە شانس و ناوچەوانەکەی منە ئێوە ئەو تەربیەتەتان هەڵگرتووە. خۆ ئەوی تر من نەبووم بلە پۆستی کرد بوو ئەکتیڤی دابەزی بوو. یانی بەو دەپی فاینی من فڕی؟ ئەرەوەڵا. فڕی. عەمرتان نەمێنێ. سەرو ملیۆنی تێپەڕاند. بەجدیتە؟ ئەرەوەڵا. باش واز لەوە بێنن دەست تێم بگەیەنن یەک شت لە مێشکما لە دوێنێوە خەوم لێ نەکەوتووە ئا ئەوە ئەخولێتەوە. چۆلەکە؟ نا. کامتان ماڵی ئێمەتان پیشانی دکتۆرە دێرینە؟ اعتراف کەن اعتراف کەن خێرا. دکتۆر باسی چۆن زانی؟ نابێ بزانم. ئەوە ئەو ڕۆژەی کە مەوزوعەکە داخوازی شتەکە بوو ئەو بوا ئێمە تووڕە بووین، ئێمە لە دەرەوە دانیشتبووین، من و پەیام و بلە بووین لەسەر فەرعەکە بووین. ئیتر ئاخری قسە بڵا ژنێ لێ ڕەت بوو تی چۆنە؟ وتمان ئا تۆ دکتۆرە دێرینی. وتی هەستی بلە پەیام چێکەن لێرە؟ وتم چیتەوێ؟ وتی ئەوە ماڵین ماڵ ئەیمەوێ کا عوسمان ئەوەی تری بۆ باس کە. ئیتر ها باوکە تۆش فێری کردین کە یەکێ داوای شتێکە کات ئێمە یارمەتی بەین. ئێ وایە. ئێ ئیتر دی ماڵتان لە کوێیە؟ ئێ وەڵا وتن ماڵی خۆمانمان پیشان نا. ئێ ئیتر وتی ئەی باوکتان لە کوێ و ئەمانە؟ ئێ خۆ تۆش وا فێر کردوین پەروەردەمان جوانە خۆ نابێ درۆ بکەین. وتمان باوکمان ژن هەیە. عەمرتان نەمێنێ بۆ خاتری شانسی من بۆ لەو کاتەیا ئەمەنە ڕاستگۆ بوون؟ شانسی من بۆ ئەمەنە موحتەرەم بوون؟ ها؟ ئەوەش نا ئینجا جا کە ئەو کاتە ئێمە لەوێ دانیشتبووین دکتۆرە دێرین هات وتی بلە هینا وتی بلە ئەوە کوا ماڵ باوکە عوسمین باوکە عوسمان لە کوێ؟ ماڵ کا عوسمان کا عوسمان کا عوسمان. بەخوا پرتە پرتە کەن بەزمێکتان ناوەتەوە هەستەکەم. باوکە پرتە پرتی چی خۆ ستاتەرمان نەجوڵاوە. ئەی چوزانم ئەوە ئەی بلە کوا؟ لە دەرەوەیە. لە دەرەوەیە. ئاخر لەتە خوت و سەری پێخەمبەر ئەو هەتیوە هەتا زل بێ کەرە بێت ئاخر سە مەعقول لەگەڵ مناڵی سەرەتاییە. وا تەواو. ئاسە دەرگایە بزانە کێیە. پەیام هەسە. دە هەسن کوڕم من قاچم تەواو نیە زۆر دە هەسە. بەم تەمەنەوە من بچم. ماشاءاللە ماشاءاللە لە عیلم و مەعریفەتە. لێمانە بارە. کێ بوو ڕۆڵە؟ وەڵا باوە کوڕێکە هۆراڵێ. چی بە قاچ بوو؟ باوکە ڕۆ ناشرینەکەی. هەر زۆر. زۆر نەگرێت. کێمە؟ نازانم لە دەرگای دا. هیچ قسە ناکا. یەک دەقە دەپەلەی لێ مەکە. جا تۆزێ با. سەوتەکانی نەوعێکە ئەمە لەسەر وەزنی سەبا نییە؟ نا نا باوک گیان ئەوە سێگایە. ئەمە؟ نازانم بۆ سەوتەم لە شوێنی تر گوێ لێ بوو من. ئا مریشکە زەردەکان هەبوو ئەوەی بلە هەیبوو لە ماڵ دانیشتی لەسەر یەک. کورە نا ڕاوەستە تۆ. ڕێک. کوڕی مەڵی بەچکە قوشن و دایکی ون بووە. بەسە سەرمەکەنە سەری بزانین بۆ ئەکا. بە قوربان چاوە ڕاستەکەم بۆ خۆ کرد بێرەیە. کێ لێ یاویت؟ بلە لێ یا. ئاک باوکە مڕۆ بلە ئەوە فی نایەوانێ. ئاخر زانیم هەناسە بڕکێ بوو زانیم بە دانیشتن. ئا تخوا گوناحە باشە بۆ لێ یای ڕۆڵە چیم کردبوو؟ سێری کونێکی گوتم با منیش سێری کەم. چرچەی سرا. باشە کاکە. ئاخر بەس ڕاستیشە کاک کونی برای خۆمانەوە بۆ سێری ئەی وەنێ ئەکا. ئەتە بسە بەسە دیوار کونی بەسە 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 بلە لە کوێ ئێستا بەس بزانم بلە لە کوێ. سلام علیکم ڕەحمەت لێ باوکە نەجوڵێی هەڵاسی بەخوا لەبەر سوێ وەرە کەتن چی ڕەحمەتان لێ بێ. ئەمە چییە؟ سلام علیکم باوکە گیان چۆنی؟ ئەوە چە نەچیە کوشکە؟ ئەمە چیە بۆچی هاتووە باوکە؟ هاتووە بلە لێی یاوە. ئەوە چیش کار لەمن کە عەمرم نەمێنێ. هەی بۆ لێ. ئەرێ ئا باوکە پێش ئەوەی جواب بە ماڵ یەک پرسیار بکەم. ئادەی. نازانم باوکە چەند سەردەک مەم جناڵاڵی بنێشتی جوێنی ئەوە بوایە. ئەوە ڕێک و پێکی ئێوە ئەزانێ ئەوە ئەگەر ژنێک بێ ئەرێ جا لووچکە لوو قسە ئەکەم ئەگەر ژنێک بێنم ئاوا بۆم ئوتوو کە منیش ئاوا لەبەری ناکەم عەمرتان نەمێنێ. باوکە لە کوێ ئوتوو کردووە وەڵاهی زۆر جوانە. ئێ ئەمە چیە باوکە؟ بۆ لێ داوە لەو کوڕە؟ ئا ئەوە زانی پێ بڵێم باوکە بۆچی؟ ئەوە سیاجەکە و دیوە زانی کونیشی تیایە. ئێ وایە. بە هەموو عەقڵێکەوە 6 مانگە من سەیری ئەو کونە ئەکەم تا ئێستا هیچم نەبینیوە ئەو بە ڕێژێک هاتووە ئێست شت ببینێ ئەخی تخوا مەعقولە. دەراجگە کوڕە. وەڵا لەوەیانە حەقتە وەڵا لەوەیانە حەقتە. ئەی قەی ناخر ئەو کونی خۆمانە سەیرەکەین تۆ کەچێ بەسەر ئەوەوە. ئێستا بۆچی هاتووی چی دەوێ ئێستا لە ئێمە؟ وەڵا بێ لێی بەیتەوە. کێ لێی با؟ تۆ. بە قورئان پێی ناوێرم. دوایەوە ئەزانین چۆن بە ساقەن با بەینی خۆمان بێ. وا من شەقازییەکم لێیە هەڵگەڕایەوە شەقی لە شوێنێکی حەساس ماڵا چی بکەم؟ کوڕی من واز لەوە بێنە هەستە بڕۆ بە قوربان. وەڵای ناڕۆم ئیلا بێ لێی بێ. ناڕۆی؟ ناڕۆم. بە قورعان بلەو بۆ بانگەکەم بە شەق ئەوەنەی کردیە. هەستە کاکە هەستە بڕۆ. بەلە ئەها ناڕوا. هەڵس هەڵسم باوکە؟ نا نەخێر خۆی ئەڕوا ئەڕوا. کەلانی ئەقڵی بڕۆ. بڕۆ خۆمان بێ موشکیلەمان کەم. ئەرێ ڕۆڵە بۆ دەمەخەیتە دەمی ئەو نەوعانەوە؟ ئاخر باوکە ئەوە ئەو مەوزوعە باسی هەر نەکە. ئەدەب سزەوە تۆ ڕەسمی منە داناوە دەرگە فاینۆ لە تیک تۆک. باوکە تخوا یەک تەکلیفی لێکەم دڵم ناشکێ. ئەرێ تۆ لە ڕوویەت. باشە تۆ تۆ یەک دەقە ئەڵێم تۆ خوا یەک تەکلیف لێکەم دڵم مەشکێنە ئێ. ئەو دەربێ فایل لێ تخوا قەت مەفەوتێنە. بۆ؟ کورە زانی چەند ئیسفادەی هەبوو باوکە خوا ئەگەر لێ ڤیوم فڕی. ئێ باشە هینە جوان بوو وەڵا جسمیشی هینە. ئەی ڤیوی بوو بە چەند؟ وەڵا هەستی چووە سەروو ملیۆنێ بەس ئەڵێم باوکە تەکلیفێ بکەم. چیە؟ بە قورعان دەربێ فایل نەی تۆ بوو بە خێر و بەرەکەت بۆمان ئەڵێم. سەیری ئەو ئەدەبە یانی دەرپێ فاینەکەی باوکە ڤیوی تۆی فڕاند. ئەڵێم باوکە بۆ یەکجاری فاینلەکە ئەو فامیلەکە هین کەی. ئەی بۆ یەک شتی کە نەکەین. ئادەی. ئەوی تریش لا بەرین تێگەی بۆی و فیومان بفڕێ و ئەخلاقمان تەختی عەرزەکە بێ. وەڵای فکرەیە. ئەدەب سزینە. با قورعان باوکە کورە منشینەکەین سێڤ هەموو شتێ وەڵا باوکە ئەچێتە سەروو 5 ملیۆن. کورە ڕۆڵە تۆزێ بێ حورمەت مەبن کورە ئەی هاوار ئەی هاوا خەریکە بە قورعان شێت مەکەن بە قورعان هار مەکەنێوە. ئەخر دە باوکە تۆش ئەبێ شتێ بکەی بە ئیسفادەیە بکەین لە ڕووی مادە و you know. ئەکتیڤم دابەزیوە منیش. جا دوای live ئەکەینەوە باوکە. کە چەند خۆشە ئەڵا. داگرێ. عەمرتان نەمێنێ بۆ خاتری مەولوونامەی پێخەمبەر. قوربانم باوکە گیان. ئەخر تخوا بە دەرپێ فارینەوە view بەرز کراوەتەوە. خۆ ئەزانی چیە. کورە تۆزێ ئەدەبتان تیابێ کورە منتان شێت کرد کورە هی هاوسە بۆ نانشنێ بێنم. نانشن نا. دە باوکە من 50 جار پێ وتوین بەخوا هیچی لێ نایەی. بەس بزانم دێرین چوزانێ من ژنی تر ئەهێنم بەس ئەوەم بزانیایە کامتان قسەتان کردووە. وەڵایی پێی ماوت پێتمان نەوت باوە. ئێ. ئەی باسمان کرد دێرینە سەلامەکەی ئەوەی لای دەرگاکە و تەواو. دەی ڕووی بابم ڕەش بێ ئەگە بڕواتان پێ بکەم یانی قسە ناکەن کەستان؟ بەخوا ئیتر باوکە ئەو خوا ئەیزانێ. یانی کەس ئیعتراف ناکات؟ ماکو ئیعتراف؟ لە لچم نایەتە دەرەوە. قسە ناکەن. یەک دەقە ئێستێ. باوکە گیان بۆ چی؟ ئێستێ. نێم لەگەڵتا؟ نا نا نا. فەرموو. ئێستێ. فەرموو. باوە تخوا. ئەڵێ. سۆندەمان بۆ نێنێ. بە قورعان من ئەترسم لێمان با بەس یەک شتێ با پێتان بڵێم خوا ئاگەی لێ من ئەو پێڵوانەی باوکم ئەخەمە سەرەوە تەپڵی سەرم خۆم باوکم زۆر خۆشەوێ خۆ بۆ نییە ئێمە ئاوا کەین بەس ئێمە هەدەفەکەمان ئەوێ بەس ژنێ نێتە ماڵەوە ئەجنە بەخوا هیچ هیچ کەسێ وەکو باوک و دایک پیرۆز نییە بە قورعان. ئێمە کێمان هەیە لەو زیاتر؟ لە دوای دایکمەوە هەر ئەومان هەیە. بە قورعان باوکم زۆر خۆشەوێ خوا ئەگەر لێ دەقەی لێمەوە دیار نەبێ ئەڵێم هەستی پیا هەرچەند بەخوا سیقەشم پێ نیە لە مەتبەخەکە ژنێ نێنێ بە دزیەوە. ژنێ چی تخوا وەستەوەیە. بەس بلە قسە و شت نەکەی کە نە بابە. دار بە بلە ئەم دارە ڕێک. من وا ناسم هێز نییە یەک قسە لە من دەمم بێتە دەرەوە سەیری کە با بێتەوە نیە. کێمان هەیە لەو زیاتر قابیل. خۆمان. کاکە باوکە بەخوا.